ها ڕاستە چ بووە؟ وەڵای مامۆستا زۆر شڵەژایمە و زۆر شڵەژەی. وەڵای مامۆستا هەندێک پرسیار هەیە نازانم نازانم ڕاوم شۆش بوومە. جوانت خوێندیە؟ وەڵای ئەرێ وەڵا مامۆستا جوانم خوێندیە بەس هیچ هیچم لەبیر نەمایە. ڕۆم هیچ مشکلی نیە هەناسە چ قوڵ هەڵمژە خۆتە هادئکەوە بیر لە شتە خۆشەکان بکەوە بەشکم هادئ ببیەوە ڕێگاکانی شڵەژان بەکاربنەوە ڕێگایانی کەوە هادئ دەکەنەوە بەشکم هادئ ببیەوە نەشڵەژی باشە؟ باشە مامۆستا. دەرەجات زۆر خراپە ناتانی ئەو ساڵە دەربچی. بێ هیوا مەبە دەتوانی بە ئاسانی پڕی بکەیتەوە سەری ساڵ هەوڵ بدە ناجح دەبیت. زۆر سوپاس هاوڕێکەم بەو هیوایە کە پێت دام. شایانی نییە. مستەفا وەرە ژۆر ئێستا ئیمتیحان دەست پێ دەکەم. ڕاستە ماسە یەک پەڕم مایە. لۆ هەڵە شڵەژای هەناسەکی قوڵ هەڵمژە.